سڵاو قوتابیانی ئازیز، خۆشحاڵم جارێک تر پێتان دەگەمەوە. ئەمڕۆش هەر بابەتی كان وأخواتها یە، بەڵام جارە مراجعەی كان وأخواتها، صفحە 131 لای ئێوە لە کتابەکەتان. ئێمە كان وأخواتها مان خوێند، كان، ما زال، ما برح، ليس، إلى آخره. ئێستا چی دەکەین؟ كان چۆن لەگەڵ ضەمائیرەکان بەکارن، لەگەڵ هو، هي، هم، هما، نحن چۆن بەکاردێنم؟ ئایا ئەتوانم بڵێم هو كان، هي هەر كان، یان گۆڕانکاری بەسەرا دێت؟ لە کوێ دەتوان ئەمر بکەم، لە کوێ ناتوانم ئەمر بکەم؟ كان طبعا دەبێتە فعلی ماضی مضارع ئەمر. لە کوێ دەتوانم ئەمر بکەم، لە کوێ ناتوانم ئەمر بکەم؟ یەکەم جار دەچینە سەرچی الغائب، واتە کەسێک کە لێرە نییە. ئەو کەسانی کە لێرین بەڵام مذەکەرن، ئەو کەسانی لێرین چەند کەسە بن؟ ئەوانەی کە لێرە نین هو، هما، هم. هو واتە یەک کەس، هما دوو کەس، هم کۆمەڵە کەس. ئەمانە مذەکەرن، بۆیە دەڵێم هما هو كان، هیچ لەگەڵ ئەوە کار نانم. هو بۆ کوڕێکە كان. ئەگەر لە تاقیکردنەوەکان بەڵام ئەڵم هو فراغ كان، كانت، كانا چییە؟ باش، هما كانا ألف اثنين لەگەڵا بەکار، ألف اثنين ئەو ئەلف بۆ دوو کەس بەکاردێت. هم كانوا واوی جەماعە، هم كانوا ئەو بۆ صار و بۆ ما زال و ئەوانش هەر وایە. ئەڵم هو صار، هما صارا، هم صاروا، یەک شتە، هیچ جیاوازی نییە، ئەوانی ترش بەکاربێنی. ئەوە لە ماضیدا. لە مضارع چی لێ دێت؟ ئەڵم هو يكون، هما يكونان، هو يكون، هو يصير، هما يكونان، هما يصيران، هم يكونون، هم يكونون. واو نون لەسەر وەزنی چییە؟ ئەو أفعال خمسة. يكونان لەسەر وەزنی يفعلان، يكونون لەسەر وەزنی يفعلون، باسمان کردووە. ئەی کۆ ئەمری؟ ئەمرمان نییە. بۆچی؟ لەبەرەوە ئێمە ناتوانین ئەمر بەسەر کەسێکی غائیبا بکەین، کەسێک کە لێرە نییە. بڵێم کاکە هو كن، نییە شتی وا. بۆ؟ لەبەر ئەو کەسە کە لێرە نییە. ئەمر بەسەر کەسێک ئەکرێت کە لە بەرامبەر بێ، مخاطب بێت. باش، ئەوە غائیب واتە کوڕ. ئێستا دەچنە سەر کچ غائیبە، واتە ئەو کەسانی کە لێرە نین بەڵام کچن، مؤنثن. هي مفرد مؤنث بۆ یەک کچی تاک بەکاردێت. هما مفرد مثنى مؤنث بۆ مثنى بەکاردێت لەگەڵ مؤنثە. هن بۆ جەمعی مؤنثە کە لێرە هما هەیە، لێرەش هما هەیە. قوتابیەکان ئێ چۆن جیان دەکەینەوە لە مضارعدا؟ ئێستا پێتان دەڵێم. بەڵام هي كانت تاء تأنيث ساكن وەردەگرێت، تاء التأنيث الساكن. ئاسەگە هو كان، كان هیچ شتێکی وەرنەگرت بەڵام لێرە تائی وەرگرت. هما ناڵم كان، ناڵم كانتا. إن السماوات والأرض كانتا رتقا، خوای گەورە ئەڵێ كانتا. بۆ لەبەر ئێمە تامان بۆ داناوە بۆ مؤنث، ئەلفەکەشی بۆ زیاد دەکەین اثنين. هما كانتا، هن كن، كن چی لەک بەکارێنم؟ نون نسوە، ئەلفەکەش حەزف دەبێت، ئەلفی كان ەکە. ئەو بۆ صار بۆ ما زال ئەوانش بە هەر وایە. هي ناڵێم لە مضارع ناڵێم يكون، دەڵێم تكون، تكون. هما ناڵێم يكونان، دەڵێم تكونان، تا ئەم بۆ بەکارێنە بۆ کچ، تكونان لەسەر وەزنی تفعلان. هن يكن، ئەو نونە نون نسوێ فەتحەی لەسەرە. ئەی کۆ ئەمری؟ ئەمری نییە. ئێمە لێرە چۆن ناتوانین ئەمر بکەین؟ لێرەش ناتوانین ئەمر بکەین. بۆ؟ لەبەر ئەمانە غائیبن. ئەی لە مخاطب یاخود مخاطبە؟ بزانین کاتەکەمان چەند ماوە. باش قوتابیەکان، لە مخاطب و مخاطبە دەتوانی ئەمر بکەین، دەتوانین ئەمر بکەین. أنت كنت، كنت، أنتما كنتما، أنتم كنتم، أنت تكون، أنتما تكونان، أنتم تكونون. دەبێتە چیم ئەمرەکەی؟ كن، كونا، كونوا. دووبارە دەکەمەوە، أنت بۆ أنت بەکاردە بۆ یەک کەس کە مذەکەر بێتە، أنت فەتحی لەسەرە. أنتما بۆ دوو کەس لە بەرامبەرمە کە مذەکەرن، أنتم بۆ کۆمەڵە کەس لە بەرامبەرمە کە مذەکەرن. ئەوە لە ماضیدا تكون، تكونان، تكونون. ئەمەش لە مضارعدا. ئەی ئەمرەکەی چییە؟ كن، كنا بۆ دوو کەس، كونوا. دەبینی لێرە ئەمری هەیە بەڵام لەم دووە نەمان بوو. قوتابیەکان ئەمە زۆر گرنگە. لە باتی كان دەتوانی صار بەکاربێنی، دەتوانی ما زال بەکاربێنی، دەتوانی ما دام بەکاربێنی. عەفوەن، ما وتمان دەتوانی لێرە. لە باتی کانە مازالە بەکاربین مادامە نەخێر مادامە و لەیسە نابێت چکە جامدن بەڵام مازالە مازالە لێرە دەبێت کانە لێرە دەبێت سارە لێرە دەبێت بەڵام مازال لێرەش نابێت بۆچی چکەوتمان مازالە تەنها ماضی و مضارعیە واتە ئەمری نییە. بە کوردی مغەسی ئەنتە مانە فەتحەی لەسەرە بۆ یەک کەسی کوڕ بەکاردێ ئەنتوما بۆ دوو کەسی کوڕ ئەنتوم بۆ دوو کەسی بۆ کۆمەڵە کەسی کچ تەکون و تەکونان تەکون و کون بە سکونەوە کونا کون و ئەوە لە ماضی مضارع ئەمر بۆ لەبەرە مخاطب یعنی کەسی بەرامبەرم ماضی مضارع ئەمری هەیە بە پێچەوانەی غائب کە نەیبوو. باش ئەگەر کەسەکە مخاطبە یانی کچ بێت بەرامبەرم چەند حاڵەتمان هەیە ئەنتی ئەنتوما ئەنتونە یان یەک کەس یەک کچ لە بەرامبەرم یان دوو کەسن کچن یان کۆمەڵێکن ئەڵێم ئەنتە ئەنتی عەفوەن کونتی بە کەسرە ئەنتوما کونتوما جیاوازی نییە وەستێکە لێرە کونتوما لێرەش کونتومایی جیاوازی نییە بۆ چ مذەکەر بێ چ مؤنث بێ ئەگەر دوو کەس بن ئەنتونە کنتن ئا تن تنەی پێوێ ئەنتن کنتن ئەوە لە ماضیدا ئەی مضارعەکەی چییە؟ ئەنتی تەکونین تەکونین ها لێرە تەکون و بەس لێرە دەچی تەکونین تەکونین لەسەر وەزنی تەفعەلین ئەفعال خەمسە ئەنتوما تەکونان هیچ جیاوازی نییە کوڕ بێ کچ بێ هەر تەکونانە هەردووکی تەکونان تەکونان ئەنتونە تەکونە بە نونی نسوە باش ئەی ئەمر چۆن ئەمر دەکەم طبعا ئەو دووبارە دەکەمەوە دەتوانی سارە دەتوانی ئەمانەش لەگەڵا تر ئەسبحە ئەوانەش هەر بەکاربێن هیچ جا ئەڵم ئەنتی سرتی عفوا ئەنتی سرتی ئەنتی تصیرین ئەنتوما سرتما ئەنتوما تصیرانی ئلى بەو شێوەیە ئەنتی کونی ئا ناڵم تەکونین فعلی ئەمر چی دەکەین نونەکە لا دەبەین ئەنتی کونی ئەنتوما تەکونان وەنی ئەنتوما کونا کونا تاکە لا دەبەین کە مضارعە نونەکەش لا دەبەین ها چی کونا لێرە تاکە لا دەبەین کە مضارعە نونەکەش لا دەبەین کونی کون نە کن چی دەکەین بەس تاکە لا دەبەین ئەوە لە مخاطبە باشە دینە سەر متەکەلیم قسەکەر قوتابیەکان قسەکەر با معلوماتتان بدەمێ لە قسەکەر ئەمر نییە من ناتوانم ئەمر بەسەر خۆما بکەم چونکە قسە دەکەم کەواتە ئەلێرە بۆمان دەرکەوت نە لە غائب نە لە غائبە ئەمر نییە تەنها لە مخاطب و مخاطبە ئەمرمان هەیە متەکەلیم متەکەلیمە یعنی چ کوڕێک قسە بکات چ کچێک هیچ جیاوازێکی نییە بۆ نمونە سێکە ئەڵێم انا نحن نحن من خۆم کە قسەکەرم ئەگەر ببمە دوو کەس هەر دەڵێم نحن ئەگەر جەمعیش بم هەر دەڵێم نحن هیچ جیاوازی نییە ئەڵێم انا كنت ها ئەو تا ئەو ضمەی لەسەرە لەوێ یان فەتحە بوو یان کەسرە بوو لێرە ضمەیە نحن كنا نحن كنا هیچ جیاوازێکی نییە لە یەک کەس زیاتر بێت وەکو یەک وایە. نە انا اکون نحن نکون نحن نکون ئەمرمان نییە بۆچی ئەمر بەسەر خۆتان ناکرێت لە متەکەلیمەش هەر وایە ها كنت كونا كونا اكون نكون نكون قوتابیەکان لە متەکەلیم متەکەلیماتە قسەکەر کە کوڕ بێت قسەکەر کە کچ بێت هیچ جیاوازیەک لە نێوان کان و اخواتها نییە بۆ ماضی و بۆ مضارع کە ئەمریشمان نییە با سەیری کاتەکە بکەینەوە باش کەواتە بە شێوەیەکی گشتی بە خێرایی ئەمانتا بۆ دووبارە دەکەمەوە کانە ئەخەواتوها طبعا کانە و جەماعەتەکەی بە کاملی دەکرێ لەگەڵ ضمیری غائبا بەکاربێن دەکرێت لەگەڵ ضمیری مخاطبا بەکاربێن دەکرێت لەگەڵ ضمیری متەکەلیم بەکاربێن قوتابیەکان لەگەڵ ضمیری غائب کان و اخواتها ئەمری نییە لەگەڵ ضمیری مخاطب مخاطبە ئەمری هەیە تەمان کانە و سارە و ئەوانی تریش لەگەڵ متەکەلیمیش بە هیچ شێوەیەک ئەمرمان نییە ئەمە گرنگترین بابەت بوو خواتان لەگەڵ هیوادارم سوودێکی باشی لێ ببینن ئەو ڕاهێنانانی کە دواتر دێت هەموومان حل کردەوە بۆی پێویست ناکات لێرە دووبارەی کەینەوە ئەوەی کە دەمێنێت هەر لە بەشی چوارەمدا ئەو شعرە بوو کە باسی عید میلادی دەکرد ئەوەش وەکو شعر لەبەری ناکەین ئێمە تەنها معانی کەلیماتەکان ئەو ڕاهێنان کە باسمان کردووە بۆی لە بەشی چوارەم ئەوانەی کە دواتر دێت من تەواو دووبارەی ناکەم چونکە هەمووی دووبارەیە و حەلمان کردو هەمووشی ڕاهێنانە هەتا ئێرە شەرح بوو ما عدا ئەوی تری هەمووی ڕاهێنانە بۆیە هیوادارم بە باشی بیخوێنن و سوودی لێ ببینن بە تایبەتی مەوزوعی کانە و ئەخواتە کە مەوزوعێکی زۆر مهمە خواتان لەگەڵ هیوادارم سوودی لێ ببینن دووبارە.